ئایا فەزیلەتەکان، چاکەکان، یەکن یا جیاوازن؟ پرۆتاگۆراس دەیەوێت خراپە و چاکە پێکەوە لە یەک شتا کۆکاتەوە. بۆ نموونە ستەمکاری و دادوەری لە یەک شتا کۆکاتەوە. وە کاتێک ئێمە ئەم شتانەمان تێکەڵ کرد لە ڕاستیا کێشەی گەورە کێشەی گەورە کە لە شوێنێکا دروست دەبێت کێشە لەوە نییە کە یانی ئەو کێشە سەخت نییە کە ئەگەر بێت و دادوەری لە ستەمکاری جیا بێت لەو شوێنە، بەڵام کاتێ ئەم دوانە تێکەڵ دەکرێ مەجالێکی زۆر دروست دەبێ بۆ ئەوەی ئەو کردەوانەی کردەوەی ستەمکارانەیە ئێمە بە دادوەرانە پێناسەی بکەین. یانی جۆرێک لە دووڕوویی دروست دەبێت. جا ئەم حاڵەتی دووڕوویە کە سۆفستاییەکان تەشجیعی دەکەن، سۆفستاییەکان هەوڵ دەدەن دایمەزرێنن، ئەوەی کە کۆمەڵگا فاسد دەکا و ئەو پەیوەندیە مرۆییانە لە ناو دەبا لە ڕاستیا ئەم تێکەڵکاریەیە. ئێستا زۆر شتی ناحەقەیە بە ناوی حەقەوە دەکرێ، زۆر شتی خراپەیە بە ناوی چاکەوە دەکرێت. و زۆربەی شتەکان ئاوان بە ناوی چاکەوە یانی بانگەواز بۆ چاکە دەکەن بەڵام ئەم چاکەیە تەنها شتێکی ڕواڵەتیە. بۆچی؟ چونکە چاک و خراپ تێکەڵ کراوە. پرۆتاگۆراسیش دەیەوێت چاک و خراپ تێکەڵ کا. بۆ نموونە دەیەوێ بڵێ کابرایەک کە ستەم دەکات ئەو کردەوەی کە کردوویەتی کردەوەیەکی عەقڵانییە. یانی ئەلێرە ئەوەی عەقڵانییە لەگەڵ ئەوەی ستەمکارانەیە کە لێکدژن کۆ کۆی دەکاتەوە. بەڵام سوکرات هەوڵ دەدا هەمیشە ئەم دوانە جیاکاتەوە. ئەم دوانە جیاکاتەوە بۆ ئەوەی ئەو زەمینەیە نەهێڵێ کە تیایا خراپە بەرگی چاکە لەبەر دەکات و ئەوەی کێشەیە لە کۆمەڵگایەکا کە فەساد ڕووی تێدەکا ئەوەیە کە هەموو شتە خراپەکان بە ناوی شتە چاکەکانەوە دەکرێن. کەواتە ئەوەی کێشە دروست دەکات تێکەڵکردنی ئەو دوانەیە. سەفسەتە هەوڵی تێکەڵکردنی ئەم دوانە دەدا. فەلسەفەش هەوڵی جیاکردنەوەیان دەدا. هەوڵ دەدا ڕەش لە سپی جیا کاتەوە، ئەو شتانە لە شوێنی خۆیانا دانێ. کە ئەو شتانە جیا کرانەوە بوار نامێنێتەوە بۆ ئەو فێڵ و تەڵەکە و یارییە و بۆ ئەو خۆخەڵەتاندنەی کە مرۆڤ تێی دەکەوێت. کاتێک ئەم دوانەش تێکەڵ کران مرۆڤ ئیتر لە خۆخەڵەتان بەر لەوەی ئەوی تر بخەڵەتێنێ لە خۆخەڵەتاندنێکی بەردەوامایە و شتانێک دەکا دەزانێ ئەو شتانە باوەڕی پێ یانی شتێک نییە بەڵام دەیکات و هیوایەکی درۆزنانەشی لەسەر بینا دەنێ و زۆر شت هەیە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە شتانێکە دەیکەین بەڵام لە عەینی کاتیشا دەزانین ئەو شتە هەر بێمانایە ئەسڵەن کە دەیکەین بە ناوی چاکەشەوە دەیکەین و ئەگەر وردیش بینەوە لە شتەکان شتەکان ئەسڵەن بارگرانین لەسەر کەسی بەرامبەر. بۆ نمونە کەسێک مردوویەکی دەمرێت ئەو کەسە دەبێ خواردنی یەک دنیا خەڵک بدا کە دەچنە تازیەکەی. ئەی ئەمە بارگرانیەکی سەختە بەسەر ئەو کەسەوە و شتانێکە کە جۆرەکە لە عەزیەت یانی هەردوو تەرەفەکە یانی لە شوێنەکە هەردووکیشیان هەردووکیان یانی لە وەزعەکە ناڕازین ئەوەش کە دەچێ و ئەوەش کە میوانەکەی دێت هەردووکیان ناڕازین بەڵام لە عەینی کاتا هەردووکیان بە ناوی چیەوە کارەکە دەکەن بە ناوی ئەوەی چاکە. وە شتانێکی زۆرمان هەن بە ناوی ئەوەی کە چاکە دەیکەین و خۆمان دەزانین ئەمە بارگرانیە و تەنها عورفێکە و عادەتێکە و هیچی تر. جا لێرە کە شتەکان تێکەڵ دەبن ئەو کاتە چی ڕوودەدا؟ ئەو شتانە دروست دەبێت. شتانێک بە ناوی شتانێکی ترەوە دەکرێن. ئێستا ئێمە زۆر شت هەیە بە ناوی زۆر شتی ترەوە دەیکەین. بە ناوی ئەو شتەوە دەیکەین بەڵام خەریکی شتێکی ترین. جا ئەمە کێشە گەورەکەی. ئەمە ئیتر هەموو دنیا دەکاتە کۆمەڵێ ڕەسم، کۆمەڵێ وێنە. تۆ ناتوانی شتە ڕاستەقینەکە بدۆزیتەوە. یانی وەکۆ وایە ڕێک کەوتبیتە ناو گۆمێکی لێڵ کە هیچی تیا دیار نەبێت. جا لێرە ڕێک کێشەکە لە بەینی پرۆتاگۆراس لەگەڵ سوکراتە ئەمەیە. سوکرات هەوڵ دەدا شتەکان جیا کاتەوە، پرۆتاگۆراسیش هەوڵ دەدا تێکەڵیان کا. سوکرات دەڵێت، دیارە لای تۆ وایە کە پەیوەندی نێوان دادوەری و خۆپارێزی هیچ نییە جگە لە لێکچوونێکی کەم. ئەوە بوو لە وانەی پێشووە باسی ئەوەمان کرد کە پرۆتاگۆراس دەڵێ سوکرات تۆ نابێ دوو شت کە لێکچوونێکی کەم لە نێوانیانە هەیە پێیان بڵێی لێکچوون. وەکو خۆپارێزی و بۆ نموونە دادوەری کە لێکچوونێکی کەم لە نێوانیانە هەیە تۆ هاتووی دەڵێی ئەمانە یەکن. سوکراتیش دەڵێت دیارە لای تۆ وایە کە پەیوەندی نێوان دادوەری و خۆپارێزی هیچ نیە جگە لە لێکچوونێکی کەم. پرۆتاگۆراس دەڵێ بەو شێوەیە نیە، بەڵام بەو شێوەیەش نیە کە تۆ دەیڵێیت. یانی ئەم قسانە هەمووی یاریەکی زمانیە. بەو شێوەیە نیە، یانی بەو شێوەیە نیە، بەڵام بەو شێوەیەش نیە کە تۆ دەیڵێیت. ئەڵێ تۆ دەڵێ لێکچوونێکی کەم هەیە لە بەینی ئەم دوانە. ئەڵێ نا ناشلێم ئەوەنە کەمە بەڵام ئاوا ئەوەندەش زۆر نییە کە تۆ دەیڵێی. ئەمە یاریکردنە بەزمان لە ڕاستیا هیچمان پێ ناڵێ. سوکرات، باشە مادام واز دەکەی ئەم مەسەلەیە ئەوەندە ناهێنە گفتوگۆی لەبارەوە بکەیت با وازی لێ بێنین و بچینە سەر لێکۆڵنەوە لە خاڵێکی تری ناو قسەکانت پێشتر خوتبە درێژەکەی کە چەند وانەیەک لەگەڵیا ڕۆشتین. باشە شتێک هەیە بە ناوی شێتی؟ تەبعەن شێتی لێرە ئەو مانایە نییە کە ئێمە دەیدەین بە کەسێک کە شێتە یعنی کەسێکی وێران کرد کەسێک بەبێ ئەوەی بیرکاتەوە شتێک دەکات بەبێ ئەوەی بیرکاتەوە دەکوژێت بەبێ ئەوەی بیرکاتەوە هجوم دەکاتە سەر ئەوی تر بۆ نمونە ئێمە دەڵێین وا دەڵێین کە ترامپ دەبینین دەڵێن شێتە کەسێکی شێتە یا ئەو گەنجەی کوریا دەبینین دەڵێن شێتە هەڵسوکەوتەکەی شێتانەیە بەم معنایە شێتی ینی ئەو شێتیەی کە کردنی شتێکە بەبێ بیر لە هیچ شتێکی تر بکەیتەوە نەک شێتی بە معنەیە کە کەسێک کە تێک چووە توانای عقلی خۆی لە دەست داوە و هەندێک کردەوە دەکە ئەمەە ها دەڵێی کارێکی شێتانەی کرد یانی کارێکی کرد بەبێ بیرکردنەوە بەبێ ئەقڵ بەبێ ئەوەی بیر لە هیچ شتێک بکاتەوە کردی جا لێرە مەبەست لە شێتی ئەمەیە ئەڵێ باشە شتێک هەیە بە ناوی شێتی پرۆتاگۆراس دەڵێ بەڵێ سوکرات دەڵێ ئەی ئەو شتە دژێکی تەواو دژێکی تەواوی دانایی نیە؟ یانی بە تەواوەتی دژی دانایی نیە؟ دانایی ئەوەیە کە تۆ شتەکان لە جێگەی خۆیا دانیت، بەڵام شێتی ئەوەیە کە هەر شتەکە فڕێ دەی هەر کەوتە شوێنە بکەوێت، یانی هەڕەمەکیانە تۆ شتێک دەکەیت و تەواو. بێ عەقڵانە با وا بڵێین. ئەم دەڵێت دانایی پێچەوانەی چیە؟ دژی شێتیە. ئەڵێ با یانی دژێکی تەواوی شێتی داناییە. یانی شێتی لێرە بەرامبەر بەچی وەستاوەتەوە؟ بەرامبەر بە دانایی. مادام بەرامبەر بە دانایی وەستاوەتەوە کەواتە و کردەوەی کەسێک دەیکات دەڵێن شێتانە دەیکا، یانی بەبێ ئەوەی حساب بۆ هیچ شتێک بکا ئەو شتە دەکات. بەڵام کەسێک دانایانە ئەو شتە دەکات، بیر لە هەموو شتێک دەکاتەوە تاوەکو ئەم شتە دەکات، بۆ ئەوەی ئەم شتە لە شوێنی خۆیا دانێت. پرۆتاگۆراس دەڵێ با شێتی لەگەڵ دانایی دژن. تەبعەن ئێمە لە پاڵ دانایی چیمان هەیە؟ ژیریمان هەیە. ئایا ژیری دژی شێتیە یا دژی شتێکی ترە؟ تەبعەن ژیری دژەکەی گەمژەییە یعنی کەسێک ژیرە کەسەکەی تر چیە کەسێکی گەمژەیە ئەحمەقە بەڵام شێتی لە بەرامبەر داناییایە شێتی بە مانایی کە باسم کرد نەک بە مانای بە ماناینەکە ینی ئەوەی کە تێک چووە کەسێک تێک چووە شێتە. سوکرات، گەر بە ژیری هەڵسوکەوتیان کردبێت ئەوە هەڵسوکەوتەکەیا کەشیان بە پێی ژیری بووە، ببورنەوە من وابزانم پەڕاندم. ئێستا تەبان باسی لێک دژەکان دەکا، دوو شت دژی یەک بن و دەیەوێ ئەو بنەمایە دەربێنێ کە هەر شتێک دژێکی هەیە، تەنها دژێک. و لەوێشەوە دەیەوێ ساغی کاتەوە کە دادوەری و خۆپارێزی یەکن. بۆچی یەکن؟ چونکە بە هەردووکیانەوە یەک دژیان هەیە. جا لێرە ئیشکالێک هەیە من دواتر ڕۆشنی دەکەمەوە. ئەڵێ ئەی ئەوەیش ئەو شتە دژێکی تەواوی دانایی نییە یانی شێتی؟ پرۆتاگۆراس دەڵێ با، سوکرات، کاتێک مرۆڤەکان بە پێی ئەوەی کە حەق و باشە بۆیان، بە پێی ژیری هەڵسوکەوت دەکەن، حەق و باشە بۆیان و بە پێی ژیری هەڵسوکەوت دەکەن، ئەوە بە ژیری هەڵسوکەوتیان کردووە یا بە شێتی؟ یانی کاتێک کەسێک بە حەق ئیشێک دەکا و ئیشەکەش باشە بۆی، ئایا ئەو کەسە هەڵسوکەوتەکەی بە ژیری کردووە یا بە شێتی کردوویەتی؟ دەیەوێت لێرەوە ژیری لەگەڵ حەق و لەگەڵ چاکە ڕەبت کا بە یەکەوە. ئەڵێ بە ژیری کردوویەتی. یانی کەسێک ئەگەر کردەوەکەی حەق بوو کردەوەکەشی چییە لە هەمان کاتا ژیرانەیە. تەبان ژیری وەک وەکوتم ئێمە لە بەرامبەر گەمژەیی دایدەنین بەڵام دانایی لە بەرامبەر شێتی دایدەنین. ئەڵێ ئەڵێ گەر بە ژیری هەڵسوکەوتیان کردبێ و هەڵسوکەوتە کەوتەکەشیان بە پێی ژیری بووە. ئەوەی کە پێشتر باسم کرد ژیری وەک هێزێک هەڵسوکەوتێک بە ئێمە دەکا، ئەگەر ئەو هەڵسوکەوتە لە ژیرییەوە کرابێت، ئەو هەڵسوکەوتە هەڵسوکەوتێکی ژیرانەیە. وەکو چۆن ئەو هەڵسوکەوتە لە دادوەرییەوە کرابێت، ئەو هێزە فرمانی دابێ بە کردنی، ئەو هەڵسوکەوتەکە چییە؟ دادوەرانەیە. یا لە مێهرەبانییەوە کرابێ هەڵسوکەوتەکە مێهرەبانانەیە. پرۆتاگۆراس وایە. سوکرات، کەواتە هەڵسوکەوت بە شێتی، یانی ئەگەر ئەو هەڵسوکەوتەی کردمان شێتی لە پشتیەوە هەبوو، فرمانمان لە شێتی وەرگرت، ئەوە دژی هەڵسوکەوتە بە ژیری. یانی ئەگە مادام ژیری و شێتی وەکو دوو هێز کە فرمان فرمان بە کردەوەیەک دەدەن لەناو ئێمە، ئەمانە دژن، کەواتە ئەو کردەوانەش کە لەمان دەکەونەوە چین؟ ئەوانیش دژن. یانی ژیری و شێتی دژن. کردەوەیەک بە ژیرانە کرابێ، کردەوەیەکی ژیرانە بێ، لەگەڵ کردەوەیەک کە شێتانەیە، ئەو دوو کردەوەیەش دژی یەکن. بۆچی؟ چونکە بنەماکەیان دژی یەکە. و بنەماکە پێش دەکەوێ بەسەر کردەوەکە. یانی ئەگەر ژیری نەبێ کردەوەیەکی ژیرانەمان نییە. بەڵام دەکرێ کردەوەیەکی ژیرانە نەبێ بەڵام ژیری هەبێ، چونکە ژیری پێش دەکەوێ بەسەر کردەوە ژیریانەکە. دەکرێت دادوەری هەبێت بەبێ ئەوەی ئەسڵەن یەک کەس نەبێ دادوەر بێت. دەکرێ عاقڵی هەبێ بەبێ ئەوەی یەک کەس نەبێ عاقڵ بێت. یانی لەبەر ئەوەی ببورن دەکرێ عاقڵی هەبێ بەبێ ئەوەی کەس کردەوەیەکی عەقڵانە بکا. دەکرێت دادوەری هەبێ بە بێ ئەوەی کەس کردەوەیەکی دادوەرانە بکا. بۆچی؟ چونکە ئەمانە هەن بەر لەوەی کردارەکان هەبن. یانی بوونی کرد نەبوونی کردارەکان وا ناکا ئەمانە نەبن. بەڵام نەبوونی ئەمان وا دەکا کردارەکان نەبن. بنەما ئەمەیە کە وتمان شتێک بنەمایە، یانی ئەگەر ئەو شتە نەبوو، ئەو شتەی کە لەسەر ئەم دادەمەزرێ، ئەوە ئەویش وجودی نیە. بەڵام ئەگەر ئەوەی کە لەسەر ئەم دادەمەزرێ نەبوو یانی ئەوە نا ئەم وجودی نیە. ئەمە وجودی هەیە ئەگەر بێت و ئەو شتەش کە لەم دەکەوێتەوە نەبێت. بۆ نمونە هاوڕێیەتی هەیە ئەگەر بێت و ئێمە لە ژیانی خۆشمانا نەگەین بە هاوڕێیەک. دادوەری هەیە ئەگەر ئێمە لە ژیانی خۆشمانا دادوەر نەبین، یانی ئێمە داد کردەوەکانمان دادوەرانە بن و دادوەرانە نەبن، دادوەرانە نەبن ئەوە بەڵگە نیە لەسەر ئەوەی دادوەری نیە. ئێمە زۆر جار دەڵێن چاکە نییە بۆچی؟ دەڵێن چونکە کەسمان نەبینی چاک بێت. ئەڵێن عەدالەت لەسەر ئەم عەرزە نییە بۆچی؟ عەلاساس چونکە کەسمان نەبینی بە عەدالەت هەڵسوکەوت بکا. ئەوەمان بیر چووەتەوە و لەوە تێنەگەیشتوین کە ئەسڵەن نەبوونی کەسێک کە من نەمبینیوە. کردەکانی عادلانە بێت بەڵگە نییە لەسەر ئەوەی کە عەدالەت نییە. ئەمە ئەسڵەن خۆدزینەوەیە لەو عەدالەتەی لەناو خۆمان هەیە. باشە کەس ناتوانێ، کەست نەبینیوە عادل بێ، خۆ تۆ دەتوانی عادل بی. کەست نەبینیوە درۆ نەکا، خۆ تۆ دەتوانی درۆ نەکەیت. کەست نەبینیوە هاوڕێ بێ، خۆ تۆ دەتوانی هاوڕێ بیت. یانی کاتێ لە خۆتەوە سەیری خۆت دەکەی تۆ دەتوانی وابیت. ئەگەر کەسیش وا نەبێ خۆ تۆ دەتوانی وابیت. مادام تۆ دەتوانی وابیت کەواتە دادوەری هەیە ئەگەر هیچ کەسێکیش لەسەر کورەی ئەم ئەرزە دادوەر نەبێت. یانی دادوەریەکە هەیە بەڵام کەس ممارەسەی نەکردووە. وەکۆ وایە زمانێک بۆ نمونە ئێستا زمانی لاتینی هەیە بەبێ ئەوەی ئێستا کەس قسەی پێ بکە زمانەکە هەیە بەس ئێستا کەس قسەی پێ ناکە. زمانی گریکی کۆنەیە ئەم زمانەی کە سوکرات قسەی پێ کردووە هەیە خۆی بەڵام ئێستا کەس قسەی پێ ناکا کەس قسەی پێ ناکا بەڵگە نییە لەسەر ئەوەی کە لەبەرەوە ئەو هێزانە لەناو ئێمە هەن کاتێک ئێمە دادوەر نین ئازا نین، خۆپارێز نین، فڵان نین، ئەم چاکانە لەناو ئێمە لە کردەوەکانمانا بەرجەستە نابێ، ئەمە یانی ئەوە نا ئەسڵەن چاکە لە گەردوونا وجودی نیە، دادوەری لە گەردوون لەسەر ستەمکاری دامەزراوە، نا ئەوە ئێمەین نامانەوێ دادوەر بین. ئەوەنا دادوەری لەناو ئێمە هەیە ئەگەر ئێمە ڕێگای پێ بدەین. ئەگەر ئێمە مەیلمان بۆی هەبێت، ئەی باشە ئەگەر نییە چۆن ئێمە باسی دەکەین؟ شتێک نەبێت باس دەکرێت؟ ئێمە ئەمانە هەمووی باس دەکەین، ناوی دەبین، کەچی لەو لاشەوە دەڵێن بە ناوی ئەمانەشەوە شت دەکەین، کەچی دەڵێن چاکە لە ناو ئەم دنیایا نییە، وجودی نییە. ئەم گەردوونە خەلەلی تیایە لەسەر درۆ دەلەسە دروست بووە. ئەمە ئاوە، ئەمە ئاوە، ئەمە ئاوە. ئەمە هەمووی ڕاکردنە لە چی؟ لە وجودی خۆت و لەو لەوەی کە لە وجودی تۆ هەیە. یا لەبەرەوە ئەوەی کە لە لەو هێزە دەکەوێتەوە ئەگەر نەبوو ئەوە یانی ئەوە نا ئەو هێزە هێزە لەناو ئەو فەزیلەتە ئەو چاکەیە لەناو مرۆڤا نیە ئەوە نابێتە بەڵگە بەڵام نەبوونی ئەو چاکەیە بە زەرورەت وا دەکا کە کردەیەکی واش نەبێ بۆ نمونە گەر دادوەری وجودی نەبێ خۆی ئەوە هیچ کردەوەیەک ممکن نییە هیچ کردەوەیەک هەبێ کردەوەیەکی دادوەرانە بێ. ئەگەر حەق وجودی نەبێ ممکن نییە هیچ کردەوەیەک کردەوەیەک بێ کە حەق بێت. جا سوکرات دەڵێ کەسێک بەپێی ژیری هەڵسوکەوتی کرد کەواتە کردەوەکەی ژیرانەیە، کەسێک بەپێی شێتی هەڵسوکەوتی کرد کەواتە کردەوەکەی شێتانەیە، کەسێک بەپێی ستەمکاری هەڵسوکەوتی کرد کردەوەکەی ستەمکارانە، کەسێک بەپێی دادوەری هەڵسوکەوتی کرد هەڵسوکەوتەکەی دادوەرانەیە. جا لێرە دێتەوە سەر دژەکان. ژیری ئەوانەی بە حەق هەڵسوکەوتیان کردووە دەڵێ ئایا بە ژیری هەڵسوکەوتیان کردووە یا بە شێتی؟ یانی هەڵسوکەوتەکەیان ژیرانەیە یا شێتانەیە؟ بێگومان ئێمە کە بیر دەکەینەوە کەسێک بە حەق هەڵسوکەوتی کردبێ ناکرێت هەڵسوکەوتەکەی ناژیرانە بێت. یانی ناقس ناژیرانەیە. ئەڵێ کەواتە هەڵسوکەوت بە شێتی دژی هەڵسوکەوتە بە ژیری. بەڵام هەڵسوکەوت بە ژیری لەگەڵ هەڵسوکەوت بە حەق یەکن. کەواتە هەڵسوکەوت بە شێتی دژی هەڵسوکەوتە بە ژیری. پرۆتاگۆراس وایە. ئەی ئەوەی هەڵسوکەوتێکی شێتانە بکا بە شێتی هەڵسوکەوتی نەکردووە؟ ئەی ئەوەی بە ژیری هەڵسوکەوت بکا ژیرانە هەڵسوکەوتی نەکردووە؟ لەگەڵتام. سوکرات، کەسێک کە بەهێزەوە کارێک دەکا کارێکی بەهێزی نەکردووە؟ کەسێک بە بێهێزی کارێک بکا کارێکی بێهێزانەی نەکردووە؟ یانی ئەمە دێتە سەر ڕادەش چەندێتی. کەسێک هێزێکی زۆری هەیە ئەو کار ئەو کارەش کە دەیکا کارەکەی هێزدارە، بەهێزە. بەس کەسێک لاوازە ئەو کارەشی کە دەیکا کارێکی لاوازە. بۆچی؟ چونکە ئەمیان لە هێزەوە سەرچاوەی گرتووە ئەویان لە لاوازیەوە. پرۆتاگۆراس با سوکرات ئەوەش بە خێرایی کارێک بکا کارێکی خێرای کردووە ئەوەش بە هێواشی کارێک بکا کارێکی هێواشی کردووە. یانی خێرایی شتێکە ئەوەیە کە وا لە ئێمە دەکا کارە کارەکەمان خێرا بێت. خاویش چیە؟ شتێکە کە وا لە ئێمە دەکا کارەکەمان. خاو بێت. ئەمانە بنەماکانن، خاوی و خێرایی و ئەمانە وەکو دادوەری و چاکە و ئازایەتی و ئەمانە بنەمان. بنەمان بۆچی؟ بۆ کردەوەیەک کە ئێمە دەیکەین. ئەمە تەبان دێتە ناو شتە جەستەیەکانەوە، هێز و خاوی و سەریعی، ئەمە شتانێکی فیزیکین. ئەڵێ ئەی ئەگەر کەسێک بەهەمان شێوە کارێک بکا ئەوە بە پێی هەمان بنەما کارەکەی نەکردووە و گەر بە پێچەوانەی ئەوە کارێک بکات ئەوە بە بنەمایەکی دژی ئەو بنەمایە کارەکەی نەکردووە. یانی بۆ نموونە گەر کەسێک بە ژیری کارێکی کرد ئەوە ژیرانە کاری نەکردووە، ئەی ئەگەر کەسێک بە شێتی کاری کرد ئەوە دژی ئەوە ئەو کارێن کارەکەی دژی ئەو کارە نییە کە بە ژیرانە کراوە؟ مادام کارکردەوەکان دژن کەواتە بنەماکانیش دژن. ئەمانە دوو بنەمای جیاوازیان هەیە کە ژیری و شێتیە، بۆیە کردەوەکانیش کە ژیرانە و شێتانەیە دژ یەکن. پرۆتاگۆراس دەڵێ بە ئەمە تەمان هەمووی لۆجیکە، ئەمە کە ئێستا ئێمە دەڵێین ئەمە لۆجیکە، یانی لەبەرەوە پرۆتاگۆراس ناتوانێت بڵێ وانە. بەڵام بەم لۆجیکەی کە هەیە سوکرات دەیەوێت شتێکی تر هەیە ساغی کاتەوە. ئەڵێ ئەی شتێک هەیە بە ناوی جوانی؟ بەڵێ. ئەی جگە لە ناشیرینی هیچ جێکی تری هەیە؟ نەخێر. ئەی شتێک هەیە بە ناوی چاکە؟ بەڵێ. ئەی هیچ جێکی هەیە جگە لە خراپە؟ نەخێر. ئەمە لێرە دەیەوێت ساغ کاتەوە کە هەر شتێک دژێکی هەیە. کەواتە هەر شتێک دژێکی هەیە کۆمەڵە دژێکی نییە. ئەڵێ وایە. وەرە با ئەو خاڵانە دیاری بکەین کە تیادا هاوڕاین. هاوڕاین لەسەر ئەوەی بۆ هەر دژێک تاکە دژێک هەیە نەک کۆمەڵە دژێک. یانی ئەمە بنەماکەیە، هەر دژێک دژێکی هەیە نەک کۆمەڵە دژێک. ئەڵێ لەوەدا هاوڕان هاوڕا بووین. ئەڵێ ئەی لەوەشدا هاوڕانین هەڵسوکەوتە دژەکان بە بنەما دژەکان کراون، ئەو کاتە دێتە سەر ئەوەش کە هەر هەڵسوکەوتێک دژی هەڵسوکەوتێکی تر بوو ئەوە ئەو هەڵسوکەوتە بە بنەمایەک کراوە دژی ئەو بنەمایەک هەڵسوکەوتەکەی تری پێکراوە. ئەڵێ با لەوەشدا هاوڕاین کردەی کارتێکراوێک کە بە شێتی کراوە دژی ئەو کارتێکراوەیە کە کارەکەی بە ژیری کراوە. ئەمەش تەبعەن هەر دووبارەکردنەوەی ئەوەیە ئەو شتێک کە کارەکەی لەسەر دەکەی گەر ژیرانە کارەکە لەسەر کردبێ کارتێکراوەکەت لە دۆخێکایە دژی ئەو دۆخەیە کە تۆ کارەکەت شێتانە لەسەر کردووە. بۆ نموونە تۆ بە گەرمی ئاوێک گەرم دەکەیت ئەمە کارت تێکردووە. بەوەی کارت تێکردنەکەوە خستووتەتە دۆخێک، بەڵام بە ساردی ئاوێک سارد دەکەیتەوە، ئەم گەرمکردنە دژی ئەو ساردکردنەوەیە، چونکە ئەمەیان بە بنەمای ساردی کراوە یان بە بنەمای گەرمی. ئەڵێ کەسێک هەڵسوکەوتێکی ژیرانەی کردەوە بە ژیری کردوویەتی و کەسێکیش هەڵسوکەوتێکی شێتانەی کردەوە بە شێتی کردوویەتی. ئەمە تەبان دووپاتکردنەوەی هەمان شتە، بەس دەیەوێ ئەوەمان پرۆتاگۆراس ببا بەرەو ئەوەی کە ئەوەی کە دەیەوێت لە ڕێگەی ئەمانەوە بیڵێ. زانیم دەیەوێت چی بڵێ. ئەڵێ کەواتە لە هەر شوێنێک دوو هەڵسوکەوتی دژە بوون ئەوە لە دوو بنەمای دژەوە کراون. یانی ئەگەر هاتوو دوو هەڵسوکەوتمان هەبوو دژ بوون ئەوە لە دوو بنەمای دژەوە کراون و ناکرێ هەڵسوکەوتێکمان هەبێ یانی سێ هەڵسوکەوتمان هەبێ دوانیان دژی هەڵسوکەوتێکیان بن. ئەڵێ کەواتە لەسەر بنەمای ژیری هەڵسوکەوت دەکات و هەشە لەسەر بنەمای شێتی. وا دیارە وا بێ. ئەی ئەوەت بیر ماوە کە هەردووکمان هاوڕا بووین لەسەر ئەوەی کە شێتی دژی داناییە؟ بەڵێ. هاوڕاشین لەسەر ئەوەی دژێک تەنها یەک دژی هەیە؟ وامان وت. باشە پرۆتاگۆراس، ئێمە کام قسە بە هی خۆمان بزانین؟ ئەوەیان کە هەر دژێک تاکە یەک دژی هەیە، یان ئەو قسەی کە دەڵێت ژیری جیاوازە لە دانایی؟ وە هەر یەکەشیان بەشێکە لە بەشەکانی چاکە و گەر جیاوازیش بن ئەوە نە لە خۆیاندا و نە لە کارەکانیشیاندا هەر وەک بەشەکانی دەموچاو لە یەکتر ناچن. ئەمە تەبعەن قسەکەی پرۆتاگۆراسە. ئەڵێ ژیری و دانایی وەکو بەشەکانی دەموچاو جیاوازن یەک نین. ئەڵێ ئەمە بڕوا بەم قسەیە بکەین؟ ئەمە لە کوێوە دەیەنێ؟ دەڵێ کردەوەیەکی شێتانە، تەبعەن هەم ژیرانەش نییە و هەم دانایانەش نییە. هەم دژی ئەوەیە کە داناییە، هەم دژی ژیریشە. کەواتە ژیری و دانایی کە دوو شتن، یەک دژیان هەیە. مادام یەک دژیان هەیە، کەواتە ئەو دوانە یەکن. ئەمە سەلماندنەکەی سوکراتە. زۆر ڕیازیاتییە، یانی بیرکاریانەیە. ژیری و دانایی دوو شتی جیاوازن. مادام دوو شتی جیاوازن کەواتە دەبێت دوو دژی جیاوازیان هەبێت. بەڵام کردەوەیەک کە بە شێتی کراوە دژی کردەوەیەکە کە بە ژیری کرابێ و دژی کردەوەیەکە کە بە دانایی کرابێ. مادام ئەمە دژی ئەو دوانەیە کەواتە ئەو دوانە دوان نین. چەنن؟ یەکن. بۆچی؟ چونکە هەر یەک شتێک دژێکی تەنها تاقە دژێکی هەیە. لێرەوە لە ڕێگەی دژەکانەوە دێ چی دەکا؟ ئەوە ساغ دەکاتەوە دانایی و ژیری، دادوەری و خۆپارێزی ئەمانە هەمان شتن. بۆچی؟ چونکە یەک دژیان هەیە. تەبعەن ئەمە کێشەیەکی تیایە چونکە. دژی دانایی شێتییە بەم مانایەی کە وتمان، بەڵام دژی ژیری گەمژەییە نەک شێتی. لەبەرئەوە دوو دژیان هەیە نەک یەک دژ. گەمژەیی، کەسێک گەمژەیە لەگەڵ کەسێک کە ژیرە ئەمانە دوانە ئەو دوانە چین؟ دژن. کەسێک دانایە لەگەڵ کەسێک کە شێتانە شتێک دەکا ئەمە دوو شتی دژن. بەڵام تەبعەن بۆ فەزیلەتەکان دژەکان بە ئاسانی دیاری ناکرێن. جاری وایە هەر بە نەفیەکەی تۆ یەنی دەکەیت. بەڵام ئێستا بۆ نمونە کە دادوەری دژەکەی چییە؟ ستەمکاریە. بەس بۆ حەق ناحەق بەکاردێنی. بەڵام بۆ ئازایەتی دەڵێی ترسنۆکی من هەست دەکەم ترسنۆکی دژی ئازایەتی نیە. ترسنۆکی دژی چاونەترسانە ها شتانێکی ترن عیلاقەی بە ئازایەتیەوە نیە. ئازایەتی دژێکی تری هەیە بەڵام دژەکە دیار نییە لێرە ناومان لێ نەناوە بۆچی چونکە ئێمە ئەسڵەن ئازایەتی وەک خۆی بەکار نایەنین ئازایەتی بە شتێک دەڵێن ئازایە کە نەترسە یانی هینێکی سایکۆلۆژی هەیە ئەوانە ئازایەتی وەک خۆی ئێمە وا دەزانین وەکو وتم ئازایە ئاکەسی ئازا ئەوەیە بچێ بە دەمی شێرا وەکو دەڵێن بەس کەسی ئازا جاری وا هەیە ئەوەیە کە هێرش دەکرێتە سەری کەسێک کەسی ئازا ئەوەیە کە هێرش دەکرێتە سەری و ناجوڵێت چونکە دەزانێت بجوڵێ ناحەقی دەکات. کەسی ئازا ئەوەیە کە تەنانەت دەکەوێتە ینی خەتەرەوە لەناو بچێ لەبەرەوەی دەزانێ ئەگەر بجوڵێ دیفاع لە خۆشی بکە ستەمێک دەکا ڕادەوەستێ لەناوی بەرن. ئەمە ئازایەتیە. بەڵام ئێمە ئازایەتی وا کە دەڵێن ئازایەتی یەکسەر کابرایەک دێتە پێشامان وەکو فلیمە هیندیەکان بەسەر ئەسپێکەوەیە شمشێرێکی پێیە و دەچێت دەکەوێتە گیانی ئەو خەڵکە ئازا لای ئێمە ئەمەیە بەس ئەمە ئازا نییە. بەڵام ئەمە فعلەن دژەکەی دژی ترسنۆکی ئەوەی کە کەسێک دەترسێ ئەوی تریان شتێکی ترە لەبەرەوە دژەکان بە ئاسانی دیاری ناکرێن ناتوانین دژەکانی چاکەکان بە ئاسانی هەندێکیان ناتوانین دیاری بکەین جا بەهۆی ئەمەوە سوکرات هاتووەتە ئەم شوێنە کە دێت دەڵێ چی دەڵێ ڕاستە ئەمە ناقس ئەوەیە بەڵام ناقس ئەوە یانی ئەوە نادژێتی یانی دژبوونەکەی لەگەڵ ئەوەی ئەوەی تیانە دووشتی جیاوازە بۆ نمونە کردەوەیەکی دادوەرانە دژە لەگەڵ کردەوەیەکی ستەمکارانە ئەم دوانە لێک دژن بەڵام کردەوەیەکی دادوەرانە ناقس کردەوەیەکی نائازایانەیە باوا بڵێم ناقس کردەوەیەکی عاقڵانەیە. ناقس، نا، ناقس کردەوەیەکی ناعاقڵانەیە یا کردەوەیەکی گەمژانەیە. نۆم بە ناقسە نەک دژە. یانی دژەکەی دیارە بەڵام ئەم کردەوەیە ناکرێ ئەوە بێ نەک دژیەتی ناکرێ ئەوە بێت. بەس ئەمەیان دژیەتی. لەبەرئەوە یەکێک لەوانە دەبێتە دژی بەڵام ئەوی تریان دەبێتە چی؟ ئەوەی کە ناکرێ ئاوا بێ یانی مومکین نییە. مەحاڵە کردەوەیەک مەحاڵە کەسێکی دادوەر ترسنۆک بێت مەحاڵە ئەمە یانی کەس ترسنۆک بوو دادوەر نییە ئیتر بەڵام ترسنۆکی دژی دادوەری نییە بەڵام ناکرێ دادوەر ترسنۆک بێت کەسێک کە دادوەر بوو ترسنۆک بێت ناکرێ کەسێک کە حەق بوو بێ عەقڵ بێت ناکرێت کەسێک کە حەق بوو گەمژە بێت ناکرێت گەمژە بێت بەڵام گەمژەیی دژی ناحەقی نییە، بەڵام کردەوەیە کە بە حەق کرابێ. گەمژەیی یانی گەمژانە نەکراوە ناکرێت بە گەمژەیی بکرێت چونکە کاتێک کردەوەیەک بە گەمژانە دەکرێت بە نەزانانە دەکرێت چوزانم بە بەوە دەکرێت تۆ نازانی لەم کردەوەیە ستەم کاری دەکەوێتەوە یا ناکەوێتەوە دەکرێت بکەوێتەوە دەکرێت هیچ نەکەوێتەوە بەڵام ئەم کردەوەیە کردەوەیەکی چاک نیە کە بە گەمژانە کراوە ناتوانی بە کردەیەکی چاکی بزانی چونکە ئەم کردەوەیە هەر لە خۆیەوە کراوە وەکو وایە شتێک ڕوو بدا لە تەبیعەتایە یا بێ ئاگایانە کرابێت بۆ نمونە ناکرێ کەسێک دادوەرانە کردەیەکی کردووە یا بە حەق کردەوەی کردەیەکی کردووە نائاگایانە کردبێتی ئەمە ناکرێت ناکرێت نائاگایانە کردبێتی چونکە کردەکە وەکو ئەوەی کە ئەم کردەوەیە حەقە ڕەبتە بە بکەرەکەیەوە بکەرەکە لێ دەرێنا شتێک نییە بە ناوی کردەوەی حەق و کردەوەی ناحەق ئەو ئیرادەی ئیختیارەت کە ئیختیاری ئەو کردەیە دەکا ئەوە لێ دەرێنا حەق و ناحەق وجودی نامێنێ. ئێمە ناتوانین لەناو حەیواناتەکانا کە ئەو ئیرادەی ئیختیارەیان هەیە نییە بڵێن شێرەکە ناحەقی کردووە بەرامبەر بە ئاسکەکەی پێ خواردوویەتی ناتوانین ئەمە بڵێین. بەڵام وەکوو تر ئەگەر ئێمە شێرەکە بکەین بە مرۆڤ و ئیرادە بخەینە پشت ئیرادەی ئیختیار بخەینە پشت ئەو کردەوەی کە شێرەکە دەیکا ئەو ئیرادەی کە ئینسان هەیەتی و ئیرادە بخەینە پشت ئەوەی کە بەسەر ئاسکەکە دێ ناو ئاسکەکە ئەو ئیرادەی کە ئینسان هەیەتی ئەو کاتە دەڵێن چی؟ دەڵێن شێرەکە زوڵمی لە ناحەقی بەرامبەر ئاسکەکە کرد. بەڵام کاتی ئەم ئیرادەی ئیختیارە لەمانا نییە ئێمە مەفهومی حەق و ئەمانە وجودی نییە. مەفهومی حەق و دادوەری و چاکە و خۆپارێزی و هەموو ئەمانە ڕەبتیان بە ئیرادەی ئینسانەوە هەیە، ڕەبتیان بە ئینسانیەتی ئینسانەوە هەیە. کاتێ ئینسان ئەو ئیرادەیەی لە ناو خۆیا فڕێدا ئەو کاتە ئیتر شتێک بە ناویەوە نامێنێ کە حەقە، شتێک بە ناوی دادوەری نامێنێ، شتێک بە ناوی فڵانی نامێنێ. و هەر بەڵام بە فرەدانی ئەم ئیرادەیە هەر ئەو کەسە چییە؟ ئەو کەسە فعلەن کەسێکە کە دژی ئەو ئیرادەیە چونکە خۆی دێت نەفی دەکاتەوە یعنی ئیرادەی ئیختیاری خۆی نەفی دەکاتەوە یعنی ئەلێرا بە ئیرادەی ئیختیاری خۆی ئیرادەی ئیختیاری خۆی نەفی دەکاتەوە نایەوێ ئیرادەی ئیختیاری هەبێ بەڵام بە ئیرادەی خۆی ئەمە دەکا ئەم وەکو خۆکوژی وایە وەکو وایە خۆی بکوژێت. ئەڵێ ئەم دوو قسەیە لەگەڵ یەکا ساز نین و ناکرێ هەردووکیان پێکەوە بڵێین. چۆن ئەو دوو قسەیە وێک دەنەوە لە کاتێکدا بە ناچاری دژێک تەنها یەک دژی هەیە و کۆمەڵە دژێکی نییە. ئەڵێ کارێکی شێتانە دژی کارێکی ژیرانەی و دانایانەیە. دژی هەردووکیانە. ئێمەش وتومانە هەر شتێک یەک دژی هەیە، کەچی ئێستا ئەمە دژی دوانە. مادام دژی دوانە یا. ماکاڵ وەشێنینەوە کە هەر یەکە دژێکی هەیە، لە کاتێکا من و تۆ ئیتیفاقمان کرد لەسەر ئەوەی هاوڕا بووین کە هەر شتێک دژێکی هەیە. دەی لەبەرئەوە بنەماکاڵ ناوەشێنینەوە، دەبێ چی بێت؟ دەبێ ئەو کاتە بڵێین دانایی و ژیری هەردووکیان چین؟ هەمان شتن. بۆچی؟ چونکە یەک دژیان هەیە. ئەڵێ لەوانەیە وابێت. ئەڵێ ببورن ئەڵێ دوو قسە وێک دێنەوە لە کاتێکدا بە ناچاری دژێک تەنها یەک دژی هەیە و کۆمەڵە دژێکی نییە. شتێک شتێک شتێکیش هەیە نا ببورن شێتیش یەک گەر شێتیش یەک شت بێ و کەچی دانایی و ژیری هەردووکیان دژ دژی بن ئەمە چۆن دەبێت؟ یانی ناکرێ یەک شت دوو دژی هەبێت ئەی وانیە؟ بە پرۆتاگۆراس دەڵێ سوکرات ئەمە بە پرۆتاگۆراس دەڵێ ئەڵێ لەوانەیە وابێت سوکرات گەر ئەمە وابێ ئەوە ژیری و دانایی هەمان شتن و ئەوە نەتیجەکەیە مادام دژیان هەیە یەک دژیان هەیە کەواتە خۆیان یەکن. ئەڵێ گەر ئەمە وابێ ژیری و دانایی هەمان شتن و لە لایەکی تریشەوە ئەوەمان بۆ ڕوون بوویەوە دادوەری و خۆپارێزیش هەمان شتن. پێویست ناکا ماندوو بین، وەرە با ئەوەی ماوەتەوە بە وردی لەویش بکۆڵینەوە. تۆ پێت وایە مرۆڤ ستەمکار مرۆڤی ستەمکار کاتێ ستەم دەکا بە ژیری ستەمی کردووە؟ یانی کاتێک مرۆڤێک ستەمکارە، ستەمەکە دەکا، ئایا ئەمە بە ژیری ئەم کارەی کردووە؟ پراتاگۆراس. سوکرات، شەرمەزارییە گەر لەمەدا هاوڕات ببمەوە، بەڵام خەڵکێکی زۆر هەیە باوەڕیان وایە. نا هاوڕات نەبمەوە عەفوەن. ئەڵێ خەڵکێکی زۆر هەیە، من لەمە هاوڕاتم، بەڵام خەڵکێکی زۆر هەیە بڕوایان وایە، لە کاتێک کە خۆی پێشتر وتویەتی ستەمکار ژیرانە، کەسی ستەمکار دەتوانێت ژیرانە کارێ بکات. باشە من ڕووی دەمم لە کێ بکەم؟ لەوان یا لە تۆ؟ یانی لەو خەڵکەی کە تۆ دەڵێی ئەو خەڵکە پێی وایە. گەر حەزت لێیە ئەوە لەگەڵ ئەواندا گفتوگۆی ئەم مەسەلەیە بکە. سوکرات، با بگەرێنەوە بۆ پرسیارەکە. تۆ پێت وایە ئەوەی ستەم بکا ژیرە؟ لەوانەیە وابێت. باشە ئەو کاتە وایە ئەو کاتە وایە کە مرۆڤ لە کاری ستەمکردنەکەی سەرکەوتوو بوو یا شکستی هێنا؟ پرۆتاگۆراس، ئەو کاتەی سەرکەوتوو بوو. یانی ئەگەر ستەمکارێ ستەمی کرد لە کاری ستەمکاریەکەیا سەرکەوتوو بوو ئەوە کەسێکی ژیرە. کەواتە ژیری و ستەمکاری چین؟ یەکن. کەواتە دەکرێ ئێمە هەم ستەمکار بین و هەم ژیریش بین. تەبعەن ژیری بەم مەعنایەی لێرە بەکار دێنرێت دوو مانای هەیە لێرە. ژیری یانی زۆرزانی یانی زیرەکی یانی ستەمکار دەکرێت لێزان بێ لە ستەمکردنەکەیان بەڵام ناکرێ ژیر بێ. بۆچی ناکرێ ژیر بێ؟ چونکە ئەگەر ژیر بێ دەزانێ ئەم ستەمکردنە زیانی پێدەگەێنێ بۆ مانای سوکرات دێڵێ ینی زیان بە دەرونی دەگەێنێ مادام زیان بە دەرونی دەگەێنە و دەرونی وێران دەکا کەواتە کارێکی ژیرانەی نەکردووە. تەبعەن ئە لێرە ئیشکالێک هەیە زیرەکی و لێزانی دەبێت لە چی جیا بکەینەوە؟ لە ژیری جیا بکەینەوە. ژیری ئەوەیە کە دەمانپارێزێ، ئیتر یا دەروونمان دەپارێزێ یا جەستەمان دەپارێزێ. کارێکی ژیرانە دەکەین، ئەم بەم کارەمان ئێمە دەپارێزرێین و دەکرێ فعلەن هەست دەکەم ژیری شتێکی نێوانیە یانی ژیری نە چاکە نە خراپە یانی دەکەوێتەوە نێوانەوە یانی بۆچی چونکە ڕەبتی بەمانەوە هەیە ڕەبتی بە چاکبوونەوە نییە ڕەبتی بەمانەوە بەڵام لەو شوێنەی کاتێک کە تۆ هەست دەکەی دەروونت وێران دەبێ لەوێوە بیر دەکەیتەوە نەک بەرژەوەندیەکانت دەکەونە خەتەرەوە ڕۆحت دەکەوێتەوە خەتەرەوە تۆ ژیریت کاتێک کە نایەڵی کردەوەیەک دەکەی کە ئەم کردەوەیە نابێتە هۆی ئەوەی کە دەروونت وێران بێت لە کاتێکا ستەمکردن چی دەکات دەروون وێران دەکات ناوە ئینسان وێران دەکات کەواتە بەپێی ئەمە بێت کەسی ستەمکار ئەوەی دەیکات ئەو کارێک کە دەیکات کارێکی ژیرانە نیە چونکە خۆی وێران دەکات کارێکی شێتانەیە وەکو چۆن شێتێک شتێکی دەدەیتە دەست شێتانە بەبێ یانی باوەسی خۆی دەستکاری ئەو شتە دەکا و زەرەرێکی جەستەیی لە خۆی دەدا بامان شێوە ستەمکاری شێتێکە بەڵام بە هەوەسی خۆی شتێک دەکا و بەهۆی ئەمەوە کە دەیکا زەرەر لە شوێنێکی تری دەگەیەنێ ئەویش کوێیەتی؟ ڕۆحێتی یانی ناوەی خۆی و دەروونی خۆی وێران دەکا یانی کەواتە کەسێک کە ژیر بوو ستەمیش ناکات چونکە دەزانێ ئەو ستەمە لە ناوە وێرانی دەکات بەڵام پرۆتاگۆراس دەڵێ ئەگەر ئەو کەسە لە ستەمکردنەکەیا سەرکەوتوو بوو ئەوە بە ژیری ئەو ستەمەی کردووە بەڵام ئەمە بە ژیری نییە ئەمە بە لێزانییە ئەمە دەکەوێتە ناو ئەوەی کە پیشەییە بۆ نمونە کەسێک هەیە هیچ گوناحێکی نییە بەڵام پلانێک دادەندێ بۆ ئەو کەسە لەناو بچێت ئەو کەسە لە شوێنێکی زۆر سەختایە بۆ ئەوەی کەسانێک لەناوی بەرن بەڵام پلانێکی ورد دادەنێن زیرەکانە ئەم کەسە لەناو دەبەن ئەمە چییە؟ ئەمە کارێکی ژیرانە نییە ئەمە کارێکی زیرەکانەیە ئەمە لێزانانەیە ئەمە فێڵبازانەیە زیرەک بە معنای تەڵەکەچی و فێڵباز و ئەوەی لە ڕووی تەکنیکەوە فعلەن دەزانێت چی بکات و چی یانی دەوروبەرەکە بە باشی دەخوێنێتەوە دەزانێت پلان دانێ بۆ کارەکەی جا پرۆتاگۆراس بزانن ئە لێرە مەبەستی لە ژیری چییە ئەو زیرەکەیە جا لێرە زیرەکی و ژیری تێکەڵ کراوە تێکەڵکردنەکەی کە دەڵێم دەبێت جیای بکەینەوە کە شتەکانمان جیاکردنەوە. شتەکان ڕوون دەبنەوە. بەڵام پرۆتاگۆراس دێت لە ڕێگەی زمانیشەوە، وشەکانی دەقیق نین، هەموو شتەکان تێکەڵ دەکات، ئە لێرەوە کە تێکەڵی دەکا و سەفسەتەیە دروست دەبێت. یانی ئەو کاتە ستەمکار کاتێک کردەوەیەکی ستەمکارانەی کرد و سەری گرت ئەوە چیە؟ ئەوە ژیرە. یانی سەدام بۆ نموونە کاتێ دێت دنیا کاول دەکا ژیرە. ئەمە لە ژیریە لە ژیریەوەیە. بەڵام ئەمە لە چیەوەیە؟ ئەمە لە ژیرەیەوە نییە، لە زیرەکی و فێڵبازی و زۆرزانی و ئەو شتانەوەیە. ئەی ئەو شتە چاکانە بۆ مرۆڤ سوودیان نییە؟ با سوودیان هەیە، بەڵام گەر بۆ مرۆڤیش سوودیان نەبێ ئەوە من هەر بە چاکیان دەزانم. تەمان لێرە پرۆتاگۆراس شتێکی زۆر زیرەکانەی بەکارهێناوە، یانی ئەوەی کە چاکە ڕەبتی بە سوودەوە نییە، بەڵام وا نییە شتەکە. دواتر دەزانی کە مەبەستی ئەمە نییە لە جوابەکەی دوای ئەوە. ئەڵێ جا ئەمی سوکرات زۆر زیرەکانە پرسیارێکی تری لێ دەکا بۆ ئەوەی ئەوەی لە پشتی پەردەیە ئاشکرای کە. ئەڵێ پرۆتاگۆراس تۆ مەبەستت لەو شتانە ئەوانەیانن کە سوودیان بۆ مرۆڤ نییە یا ئەوانن کە بە شێوەیەکی ڕەها سوودیان نییە؟ یانی بە شێوەیەکی ڕەها لەگەڵ شێوەیەکی نسبی دوو شتی جیاوازن. ئەم تەبعەن بە شێوەی ڕەهاکەی لێرە وا نیشان دەدا مەبەستی شێوە ڕەهاکەیە، کەچی دواتر مەبەستی چیە؟ لە ئەوەیە کە نسبیە. ئەمە یاریەکی زمانیە دەیکات. ئەڵێ ئایا ئەوانەی کە بە شێوەیەکی ڕاست سوودیان نیە تۆ دەتوانیت بە چاکیان بزانیت؟ ئەوانەی بە شێوەیەکی ڕەها سوودیان نییە دەتوانی بە چاکیان بزانی نەک ئەوانەی کە بە شێوەیەکی نسبی بۆ کەسێک سوودیان نییە و بۆ کەسێک سوودی هەیە بۆ شتێک سوودی نییە و بۆ شتێک سوودی هەیە ئێستا شتانێکی زۆرن بۆ شتێک سوودیان هەیە و بۆ شتێک سوودیان نییە یعنی ئەمە چییە؟ ئەمە سوودە سوودێکی نسبیە سوودێکی ڕەها نییە یعنی ئەوە نییە شتێک بێ هەمیشە و بۆ هەموو شتێک سوودی هەبێت. ئەمە شتێکە بۆ شتێکی دیاریکراو سوودی هەیە بەڵام بۆ شتێکی تر زیانی هەیە. جا ئەویش دەڵێ نەخێر بەڵام یانی مەبەستم ئەوە نییە دێتەوە سەر مەوزوعە نسبیەکە لێرە باسی ئەوە دەکا کە خواردن و خواردنەوە هەیە زیانیان هەیە بۆ نەخۆشەکان خواردنیش هەیە چاکە نازانم چی هەیە کۆمەڵە حکایەت دەکات کە هەر ئەمە فکرەکەیە کە باسم کرد. ئەڵێ بۆ نمونە ئەڵێ شتانێکی تر هەن ئەڵێ نەخێر من ئەم پەرەگرافە دەخوێنمەوە کۆتایی بەوانەکە دێت ئەڵێ نەخێر بەڵام من ئەوە دەزانم شتانێکی زۆرن کە بۆ مرۆڤ زیان بەخشن وەک هەندێک لە خواردن و خواردنەوەکان و هەندێک لە دەرمانەکان و شتانێکی تر بەڵام لە لایەکی ترەوە شتانێکن بۆ مرۆڤەکان سوود بەخشن ئێمە قسەیەکی عامە جگە لەمە شتانێکی تر هەن نە سوودیان بۆ مرۆڤ هەیە نە زیان. بەڵام دەکرێت سوودیان هەبێ بۆ ئەسپ. دەکرێت شتانێکیش هەبێت تەنها بۆ مانگاکان سوودیان هەبێت و هەندێکی تر تەنها بۆ سەگەکان سوودیان هەبێت. شتانێکیش هەن نە سوودیان بۆ زیندەوەرەکان هەیە نە زیان. بە گوێرەی درەختێکی شتانێک هەن بۆ ڕیشەکانی چاکن بەڵام بۆ قەدەکەیە زیانیان هەیە. پەین چارەسەری ڕیشەکانی درەختەکە دەکات بەڵام گەر بدرێت لە گەڵاوقەدەکەی خراپیان دەکات. هەروەها زەیت زیانی بۆ هەموو ڕووەکێک هەیە و دوژمنی گەورەی تووکی هەموو ئاژەڵێکە جگە لە قژی مرۆڤ و ئەندامەکانی جەستەی. بۆیە ئەوەی چاکە جۆراوجۆرە و فرە چەشنە تا ئەو ئاستەی ئەوەی کە بۆ بەشە دەرەکیەکانی جەستەی مرۆڤ چاکە، هەر ئەوە دەکرێت زیانێکی گەورە بە بەشە ناوەکیەکانی جەستە بگەیەنێت. هەر ئەوەشە پزیشکەکان بەکارهێنانی ڕۆن لە خواردنی نەخۆشەکانیان قەدەغە دەکەن بە ڕێژەیەکی زۆر کەم نەبێت، ئەویش بۆ نەهێشتنی بۆنساری گۆشت و خۆراکەکانی ترە. ئەمە حکایەتێکی کرد یانی لە مەوزوعەکە چووە دەرێ و سۆفستایەکان لە ڕێگەی ئەم حکایەتانەوە کە دەیکەن و لە ڕێگەی ئەم شتانەی کە وەکو بڵێ شتی تحصیل حاصلە وەکو وایە بڵێ پەنجەرە ڕوونا ژوور پەنجەرەی تیا بوو ڕووناکە ئەمە ینی شتێک نییە کە من بیکەمە خوارد شتێک پەین بۆ ڕەگەکان باشە بەڵام ئەگەر بۆ گەڵاکان خراپە ئەگەر پەین بدەین لە گەڵاکان ئەمە ینی ئەم قسانە هیچی لێ هین نابێت ینی بنەمایەکی لێ دەرنایەت تا تۆ لەسەر ئەو بنەمایە حکومێک بدەیت ئەمە تەنها جۆرێکە لە شێواندن لەبەرەوە لێرە گفتوگۆکە ڕادەوەستێت. سوکراتیش هەست دەکات پرۆتاگۆراس بۆ خۆی یاری دەکات. ئێتر دوای ئەمە سوکرات دەڵێ دیارە تۆ ناتەوێت گفتوگۆیەکی جدی بکەی. بەرە بەرە شتەکە وای لێ دێت تەنانەت سوکرات دەیەوێت هەڵسێت بڕوا. دواتر ئەو ئەوانەی لەوێن ئەڵێن تۆ بڕۆ ئیتر گفتوگۆکە هیچ مانایەکی نامێنێ و دەبێت دانیشیتەوە گفتوگۆکە تەواوکەی. لە دوای ئەمە جارێکی تر لەگەڵ پرۆتاگۆراسا ڕێک دەکەونەوە گفتوگۆ بکەن، ئێتر لەوێوە بابەتێکی نوێ دەست پێ دەکا، لە وانەیەکانی دابێت دەچینە سەر ئەو بابەتە.